ژمارەیەک شۆفێر کە هێڵی یاساییان هەیە لەناو شاری کەلاردا گرتبوونەوەیەکی ناڕەزایەتیان لەبەردەم قایمقامیەتدا ئەنجامدا. داواکاری ئەم شۆفێرانە بۆ داخستنی ئەو گەراجانەیە کە بەبێ مۆڵەت دروستکراون و ژمارەیەک شۆفێر بەبێ مۆڵەتی یاسایی کاری تێدا دەکەن. نوێنەری شۆفێرانی یاساییش باس لەوە دەکات ئەو شۆفێرانەی کە بەبێ مۆڵەت کار دەکەن فەرمانبەر یاخود موچەخۆری حکومەتی تێدایە و بە پێی ڕێنمایەکانی وەزارەتی گواستنەوە گەیاندن ڕوبەرەوەی ئیجرائاتی یاسایی دەبنەوە. کاگەن ئێمە کێشەمان لەگەڵ کۆمەڵێک شۆفێری نایاسایی هەیە کە لەسەرم هێڵ ئێمە ئیشەکەن تێدەگەیت. ئێستا لەم شارە پەنا بۆ هەر دیارێکە بین بۆ هەر بەرپرسێک ئەوەمان لێ نادەنەوە بە پێی پێویست. تەنانە دوای لێ هاتووە و شۆفێرانە نامەی تەهدید و گولەی دەمانچیان خستووەتە ماڵی نوێنەرەکەمان سکاڵامان تۆمار کردووە ناگیرێن تا ئەم دەقەیە کە ئێستا من خەستیاکەم نەگیراون. ئێمە 1970 سایەقین هێڵی یاساییمان هەیە ئەوانەی کە هێڵی ناساییان نایاساییان هەیە زۆرینەیان پۆلیسی هاتو چۆن پۆلیسی گەرمیان خۆیانن حمایەی مەسئولەکانن و پێشمەرگەن هەر هەموویان داوامی ڕسمیەکەن. ئیسا ئێمە سکاڵا لەسەر ئەوە ئەکەین کە قانونی کاکە حەقی خۆمان مامدەنەوە ئەم هەموو جرت و فرتر لەسەر جادە تەنابەست ئەم قانونە بەس لە شاری کەلارە هەیە. سەرۆکی لقی گەرمیانی سەندیکای کرێکارانی کوردستان باس لەوە دەکات بەهۆی قەیرانە دارایەکەی حکوومەتەوە چاوپۆشی لەو هێڵە نایاسایە نەکراوە، بەڵام بەهۆی ئەوەی شۆفێرە بێهێڵەکان تەهدیدی شۆفێرانی ناوشاریان کردووە ئەوەش بۆتە گرفتێکی گەورە لە نێوان شۆفێراندا و لە هەوڵی چارەسەرکردنی داین. ئێمە وەکو سەندیکای کرێکاران لەگەڵ ئەوە نین هیچ گراجێکی دەرەکی لە دەرەوەی گراجە ڕسمیەکان کە حکوومەت ڕێگەی پێداون دروست بکرێ. بۆیە ئێمە لە کۆبوونەوەکە باسی ئەوەمان کرد چی گیرروگرفتی تەکسیەکان ناو شار هێڵەکانی ناو شار هێڵەکانی دەرەوەی شار هەمووی لژانی بۆ دروستکەین و هەوڵ بدەین لە ڕێگەی ئەو لیژنەوە ئەو گرفت و کێشانە چارەسەر بکەین. و لە ڕاستیدا ئەوانەی کە هێڵیان نییە بە هیچ یاسا و قانونێک ڕێگە پێدراو نین نەفەر بگوازنەوە، بەڵام لەبەر قەیرانی دارایی و لەبەر وەزعی خەڵک کوردی وەتەنی چاوپۆشیان لێکراوە یا چاوان لێ نوقێنراوە، بەڵام لەبەر ئەوەی ئۆتۆمبیلە بێهێڵەکان تەهدیدی چەندێ لە هێڵەکانی ناوشاریان کردووە ئەمە بووە گرفتێکی گەورە و ئەبێ لەم نزیکانە چارەسەری بکە. ئەنجامی کۆبوونەوەکەی قایمقامیەت و سەندیکای کرێکارانی کوردستان لقی گەرمیان بەداخستنی ئەو گەراجانەی کە بەبێ مۆڵەت کاری تێدا دەکرێت کۆتایی هات. بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتووچۆش ئیجرائاتی یاسایی لەگەڵ ئەو شۆفێرانە دەکات کە بەبێ مۆڵەت کار دەکەن و گرفت بۆ شۆفێرانی دیکە دروست دەکەن. جوانە جەلیل، کەناڵی ڕێگا، گەرمیان.